بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش دەکرێت. ئەزیزانم سڵاوتان لێبێت هیوا ئەخوازم هەموو لایەکتان تەندروست بن بۆ پرۆگرامی ئەمڕۆش باس لە گۆشت و سەلامەتی خۆراک دەکەین بە میوانداری دکتۆر شاڵاو عارف پزیشکی ڤێرتەرنەری و لێپرسراوی هۆبەی کوشتارگەی سلێمانی. ئەم پڕۆگرامەشمان بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی پێشکەش دەکەین. دەچینە لای ناوبڕێک و دەگەڕێنەوە لاتان. بەرهەمەکانی دۆلفینسی تەواوی مادە خۆراکیەکانی لە خۆی گرتووە، کە تۆ پێویستت بە هەر مادەیەکی خۆراکی بوو دەتوانی ڕوو لە بەرهەمەکانی دۆلفینسی بکەی، چونکە بەڕاستی تام و چێژێکی تایبەتی هەیە. دکتۆر گیان دووبارە بەخێر بیت. زۆر سپاس بۆ بەڕێزتان. دکتۆر سەرەتا باس لە گۆشت و سەلامەتی گۆشت بکەین تا چەند گرنگە بۆ مرۆڤ؟ بێگومان سەلامەتی خۆراک ئەگەر بە شێوەیەکی گشتی ئێمە باسی بکەین و ینی لە چوارچێوەیەکی فراوانترە ڕوونکردنەوەی بۆ بدەین، سەلامەتی خۆراک دەتوانم بڵێم بە بنچینە و بنەمای یا پێکهێنەری ئاسایشی خۆراکی هەموو کۆمەڵگە و نیشتیمان و میللەتێک ئەژمار دەکرێت. بێگومان سەلامەتی خۆراک جگە لەوەی کە ئەچێتە با بڵێین پێگاتەی یا بونیاتی با بڵێین ئاسایشی خۆراکی هەموو نەتەوەیەک، هاوکات ڕێگریشەکە، ینی بە چەسپاندنی بە جێبەجێکردنی پێوەرەکانی سەلامەتی خۆراک ئەتوانم بڵێم ڕێگری دەکات لە گواستنەوەی زۆرێک لە نەخۆشیەکان یاخود با بڵێین تەندروستی تاکەکانی کۆمەڵگە مسۆگەرەکات لە ڕووی با بڵێین تەندروستیەکی ساغڵەم و ساغەوە. بە گوێرەی ئامارەکانی WHO ساڵانە سەروو 600 ملیۆن کەس بەهۆی خراپی جێبەجێکردنی پێوەرەکانی سەلامەتی خۆراک گیرۆدەی نەخۆشیە جۆراوجۆرەکان ئەبن بە سەروو با بڵێین 200 جۆر نەخۆشی. ئەم 600 ملیۆن کەسە سەروو 200 جۆر نەخۆشی کە خراپی جێبەجێکردنی پێوەرەکانی سەلامەتی خۆراک هۆکارن بۆ یا با بڵێین ئەو 200 نەخۆشیە یا ئەو 200 جۆر نەخۆشیە هۆکارن بۆ ئەوەی کە تەندروستی تاکەکان تێک بدەن. هاوکات سەروو 420 هەزار کەس ساڵانە یا تاک ساڵانە بەهۆی کاریگەری خراپی جێبەجێکردنی پێوەرەکانی سەلامەتی خۆراک ژیان لەدەستدەن. کەواتە سەلامەتی خۆراک ئەتوانین بڵێین جگە لەوەی کە ئاسایشی خۆراک لەناو با بڵێین هەموو کۆمەڵگە و نەتەوەیەکیش دابینەکا، هاوکات لەگەڵ ئەوەشا با بڵێین تەندروستی تاکەکان مسۆگەرەکا. ئێستا بە گوێرەی نوێترین ڕاپۆرتەکانی کە با بڵێین WHO بڵاوی ئەکاتەوە ئەڵێ تەبعەن بیرمان نەچێ سەلامەتی گۆشت ئەچێتە چوارچێوەی ئەو سیستمەی کە پێی وترێ سەلامەتی خۆراک، یانی سەلامەتی گۆشت بەشێکە لەو سیستمەی کە بە سەلامەتی خۆراک ناو دەبرێ. بە گوێرەی ئەو ڕاپۆرتانەی کە WHO دواهەمین ڕاپۆرتە کە بڵاوی کردۆتەوە دەڵێت 60 لە سەتی نەخۆشیەکانی یا نەخۆشیە گوازراوەکانی کە لەم سەردەمەدا ئیستا حالیەن جیهانی گیرۆدە کردووە کە چەندین جۆر نەخۆشین نوێترینیان و یا با بڵێین باوترینیان کە ئیستا جیهانی سەرقاڵ کردووە بە ڕووبەڕووبوونەوەی نەخۆشی کۆرۆنایە کە بە نەخۆشیە گوازراوەکان ئەژمارەکرێ. جگە لەوە نیپامان باس کردووە، ڤایرۆس ئیبۆلامان باس کردووە، پێش ئەوانیش با بڵێین ئەیدز هەبووە، پێش ئەوانیش با بڵێین چەندین نەخۆشی دیکە کە بەر گوێمان ئەکەوێ ئەمە نەخۆشی گوازراوەن، 60 لە سەتی ئەم نەخۆشیە گوازراوانە یا ئەوەتانێ ئاژەڵەیا بەر و بوومە ئاژەڵێکانە کە. خۆراکە. بەڵێ مرۆڤ ژیانی و یا با بڵێین مرۆڤ هەتا مرۆڤایەتی خستووەتە ژێر پرسیارەوە، ژیانی مرۆڤایەتی خستووەتە ژێر پرسیارەوە. کەواتە سەلامەتی خۆراک ئەتوانم بڵێم بنەمایەک لە بنەما سەرەکی و کۆڵەکە سەرەکییەکانە کە کۆمەڵگەی ڕاگرتووە چ لە ڕووی دابینکردنی خۆراکیەوە چ لە ڕووی دابینکردنی تەندروستی و ژیانێکی ساخڵەم بۆ ئەمڕۆ و سبەینی تاکەکان. بەڵێ دکتۆر بەرهەمهێنانی گۆشتێکی تەندروست بە چ ڕێگایەک دەبێت و ئەو هۆکارانە چین کەوا دەکات گۆشتەکەمان ناتەندروست بێت؟ بێگومان ئێمە وتمان سەلامەتی گۆشت ئەچێتە چوارچێوەی ئەو سیستمەی کە پێی وترێت سەلامەتی خۆراک و کە گرنگیشە با بڵێین کۆمەڵگا گرنگیەکی تایبەتی پێ بدا. لەو چوارچێوەیەدا سەلامەتی گۆشت باس دەکەین. سەلامەتی گۆشت بە یانی بە بڕوای ئێمە هەرچی جۆرە گۆشتێک کە بەرهەمەکەی لە کوشتارگەکانا بەرهەم نەهێنرابێت، چونکە کوشتارگەکان بە کارگەی بەرهەمهێنانی گۆشتەکە ئەژمارەکرێ، ناوی نانرێ گۆشتێکی تەندروست و لە زانستیشا کوشتارگەکان بە یەکەم هێڵی بەرگرین لە یا با بڵێن first line defense ی پێوترێ یەکەم بەرگرین یەکەم هێڵی بەرگرین لە تەندروستی تاکەکان. تەبعەن بەرهەمێنانی گۆشتێک جگە لەوەی کە لە ڕێی ستافی پزیشکی پسپۆڕ و تایبەتمەندەوە بە زنجیرەیەک یا بە دوو قۆناغ، قۆناغێک کە لە پێش سەربڕینی ئاژەڵەکەیە و قۆناغێکیش پاش سەربڕینی ئاژەڵەکەیە، لە نەخۆشیە مرۆژەڵێکان با بڵێین ئەکۆڵێتەوە، یانی دیاری ئەکا و تەشخیسی ئەکا و لەناوی ئەبات کە زیان بۆ تەندروستی بەکارهێنەرانی دروست دەکات، ئەو نەخۆشیانە پێیان دەوترێ نەخۆشی zoonosis disease لە با بڵێین زمانی زانستی و پزیشکیدا. ئەم zoonosis disease انە ئەتوانم بڵێم بە سەدان جۆر نەخۆشین و هەڕەشەن لەسەری. ئەمە بە هێڵێکیان ئەبێ لە ئاژەڵێک کە تۆ کۆتا بەرهەمی هاتبێ ئەبێ لەو نەخۆشیانە سانسۆری لەسەر کرابێ و چاودێری کرابێ. دووهەم هێڵیان کە کاری تیاکەی ئەبێ بە هەنگاوی بەرهەمێنانێکی تەندروستا گوزەری کردبێ. چێ بیرمان نەچێ لەسەر ئەوەی کە گۆشت بۆی پێی بڵێین گۆشتێکی تەندروست لە سەرچاوەکەوە دەست پێ دەکات تا دەگاتە بەر دەستی مرۆڤەکە کە بەکاری ئەهێنێ. ئەم ئەڵقەیە گرنگە لەسەر ئەوەی کە گۆشتێکی تەندروست کۆتا جار مرۆڤەکە بەکاری بێنێ لەسەر خوانەکەی. هەڵبەت لە کوشتارگەکانا کۆمەڵێک procedure هەیە بۆ بەرهەمهێنانی ئەو گۆشتە، پێوەر و زانستین، یانی ئەمانە لابدەی لێی ئەگەری هەیە بەهۆی بەرکەوتنەوە بێ، چ میکرۆبە زیانبەخشەکان کە پێی وترێ pathogen، بەتایبەتی بەکتریاکان یا کەڕووەکان، pathogen ەکان، زیانبەخشەکان، خۆیان لەسەر لاشەکە گەشە ئەکەن لە ئەنجامی بەرکەوتن و پلەی گەرما و ترشێتی و کۆمەڵێک پێوەر هەیە کە تۆ بێ لە کاتی بەرهەمهێنانا تەحەکومی پێوە بکەیت تاکوو کۆتا جار یا ژەهری ئەو میکرۆبانە کۆتا جار لاشەکە لاشەیەکی تەندروست ئەگەیەنێتە ناو بازاڕ و گۆشت فرۆشەکان. هەڵبەت ئەم نەخۆشیانە یا ئەم ژەهری مایکرۆبانە یا مایکرۆبەکان خۆی بە دوو جۆر کاریگەریەکەی لەسەر مرۆڤ دروست دەکەن یانی کاریگەریە تەندروستیەکە دروست یا ڕاستەوخۆ تووشی نەخۆشیەکەن ئەمە کورت مەودایە کاریگەریەکان درێژ مەوداکەی لەوانەیە ساڵ دوو ساڵ سێ ساڵ کاریگەریەکەی هێشتا لەسەرت دەرنەکەوێت لە دوای ئەوانەوە دەربکەوێت تەبعەن کورت مەوداکان هەموو ئەزانی مەسەلەن یەکێ تووشی گرانەتا بێ یەکێ تووشی زەردوویە بێ یەکێ تووشی حومەی مەڵتا بێ یەکێ تووشی نەخۆشیەکی پێستە بێ یەکێ تووشی تورەکەی ئاویە بێ لە مێشکیا لەسەر جگەری یانی زۆر جۆراوجۆرن کاریگەریەکانی کە نزیک مەودایە و کاریگەری لەسەرەکە ئەگەر نەخۆش بێ دوور مەوداکە شێوەیە کە کاریگەریەکەی لەسەر مەسەلەن جگەر و گورچیلە و مێشکی ئەو کەسە دروست ئەکات کە لە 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 ئەنجاما بەکاری هێناوە یانی جاری وا هەیە کاریگەریەکەی بۆ ساڵێ دوان سێ یانی درێژە بێتەوە ئەو کاتە لەسەری دەرەکا و ئێمەش خۆمان ئەزانین ئیسا کۆمەڵگە نەخۆشی جگەرە گورچیلەیە مێشکە چەنێک بەرفراوانە هەڵبەتە ئەمە هەمووی سوئی یا با بڵێین خراپی بەکارهێنانی خۆراکە کە هەمووی کاریگەری جۆرێک لەو بەکتریا زیان بەخشانە و ژەهرەکانیەتی لەسەرێتی. بەڵێ بەڵێ. مرۆڤەکەش نازانێت کە هۆکارەکەی گۆشتەکە بووە لەبەرئەوەی چەند ساڵێکی بەسەرا ڕۆ ئینجا تووشی ئەو جۆرە نەخۆشیانە. کێشەکە لەوەدایە کۆمەڵگەی ئێمە تۆزێ هەر لە ڕووی سەلامەتی خۆراکەوە تۆزێ ئێمە بیدائین یا با بڵێین هۆشیاریمان بەرەو پێش نەچووە یانی یەکێ خۆراکێک بەکارێنێ ئەڵێ کێ بە فڵان شت هیچی لێ هاتووە مەرج نییە دەست بەجێ کاریگەریەکەی و لەسەر دروستکە لەوانەیە درێژ یان دوورمەودا بێ کاریگەریەکەی ئێ تۆ ئەم دوورمەودایە کە کاریگەریەکەت لەسەرەکە لە پڕەکایەکێک کە بینی. گورچیلەی تووشی کێشەیە بووە، ئەڵێ هۆکارەکەی چییە نازانم، وەڵا لە پڕێکا گورچیلەی سست بووە، لاواز بووە، یا جگەری بە هەمان شێوە، یا ئەوەنە ئەزانی تووشی با بڵێین مێشکی تەلەفی خانەکانی مێشکی بووە و بە جەڵدە و بە چی و چی لەناو ئەچێ، ئەمانە هۆکارەکەی پێشتر نازانێ، بەڵام هۆکارەکەی هەمووی خراپی بەکارهێنانی خۆراک و با بڵێین سەلامەتی خۆراک بووە کە کاریگەری لەسەر کردووە. دکتۆر لەگەڵ هاتنی وەرزی گەرما ستافی کوشتارگەکان بێگومان پلان و پرۆگرامی خۆتان ئەبێت بۆ ئەوەی کە بە دوور بن لە ئەو ڤایرۆسانەی کە لە وەرزی گەرمادا توش بە ئاژەڵەکان دەبێت و دواجاریش کە دەگەڕێتەوە بۆ مرۆڤەکان ئێوە وەکو کوشتارگەکان چیتان کردووە؟ بێگومان کوشتارگە تەبعەن بۆ زانیاری جەنابتان لە کوردستانی خۆمانا سێ کوشتارگەی سەرەکیمان هەیە، سلێمانیمان هەیە، هەولێر، دهۆک، یانی ئەم سێ کوشتارگەیە هەیە، قەزا و ناحیەکانیش لاوەکیان هەیە، بەڵام ئۆتۆماتیک نین، هەڵبەت بۆ ئەوەی کە یانی ئیسا لە دنیادا بۆ ئەوەی بەرهەمی گۆشتێک بەرهەمێکی تەندروست بێ ئەبێ هەموو ئەبێ دەرەجەی حەرارەی ناو قاعەکەت تۆ کۆنترۆڵ کردبێ، ئەبێ تۆ ترشێتی لاشەکەت کۆنترۆڵ کردبێ، ئەبێ مەساحەت hygiene ی مەساحە یا بینا و ئینشات کۆنترۆڵ کردبێ هی کرێکار کە کارەکا تیایە ئەمانە هەمووی هۆکارن لەسەری چونکە لە پێنج پلە تا 60 پلەی سەدی کە ئەمە پێ وترێ هێڵی مەترسی بۆ گەشەی هەموو جۆرە میکرۆبە زیان بەخشەکان چونکە لەسەر پڕۆتین لە پێنجەوە بۆ 60 زۆرینەی زۆری میکرۆبە یا با بڵێین بەکتریا زیان بەخشەکان وەکو E. coli و سەلمۆنێلا و برۆسێلا و شەگێلا و کلۆستریدیا و زۆرێک لەو بەکتریانەی کە تەندروستی ئینسانەکان ئەخاتە مەترسیەوە لەو پێنج بۆ شەستە دەست بە گەشەکردن و دروستکردنی ژەهرەکان ئەکەن کەواتە کۆنترۆڵکردنی دەرەجەی حەرارە لەم کاتی گەرمایی کە ئێستا ئێمە ئیتر نزیکەبینەوە لە 40 بەرەو ژووریش ئەکەوینەوە بە حوکمی هاوین و گەرمای هاوینەوە بەڵێ گەرمترە بێ ئەمانە خۆی لە خۆیدا لە کوشتارگە گەورەکانە بێگومان مەرجەکان و پێوەرەکانی باشترە و کۆنترۆڵ کراوترە و لەو سێ کوشتارگەیە توانم بڵێم تا ڕادەیەکی باش مەرج و پێوەرەکانی تێدا جێبەجێکرێ هەڵبەت لە وەرزی هاوینیشا وەک ئاماژەم پێدا پلەی گەرما بەرزەبێتەوە کۆمەڵێکی زۆر لەو نەخۆشیانە کە هەندێکیان بەکترین، هەندێکیان ڤایرۆسین، هەندێکیان مشەخۆرین، لە گەرمایە یا لە گەرمای هاوینە با بڵێن خوازیاری گەشەکردن و بڵاوبوونەوە هەن. هەڵبەت گۆشت یا با بڵێین خۆراکی یا بابەتی گۆشت بابەتێکە کە پڕۆتینە، خوازیارن لەسەری گەشە بکەن و خۆراک وەربگرن و کێشە و تەندروستی دروستەکەن لەسەری. ئێمە لەو وەرزەیا با بڵێین لە ڕێگەی تیمە پزیشکیەکانمان ڕێنمایی و ڕێوشوێنی پێویستمان گرتۆتە بەر بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو نەخۆشیانەی کە لە هاوینە هەن و داواشم لە هاوڵاتیانیش هەیە بەڕاستیەکەی بە هیچ جۆرێک یانی لەم پلە گەرمایە لەم ژینگە کراوەیە پەنا نەبەنە لە سەر ئەوەی کە خۆیان کوشتار بکەن لە ماڵەکانیان لە باخەکانیان لە هەر جێگەیەکی کە چوێ بە دڵنیایەوە پێتەڵێم یەک پارچە کێشەی تەندروستیە بۆ خێزانەکەی ئەگەر بێت و لە ڕووی زانستیەوە شیکاری بۆ بکرێ. ئەو نەخۆشیانەی کە ئێمە لەم وەرزەیا زۆر مەترسیمان لەسەری هەیە و با بڵێین سانسۆرمان لەسەری هەیە هەموو وەرزێکی هاوین بۆ نموونە تای خوێنبەربوون ئێمە لە هاوینانا سەر هەڵەدات ئەم تای خوێنبەربوونە ئێمە ڕێوشوێنی تایبەتی خۆمانی بۆ کەین چوێ تای خوێنبەربوون یاخود پێی دەوترێت Crimean Congo hemorrhagic fever ە ئەم لە کۆئەندامی هەرسەیە لە کۆئەندامی لیمفەگرەی ئینسانەکانەدایە لە هەفتەی دووەمی تووشبوونیا 30% ئەگەری مردنی تووشبووەکە هەیە چوێ تووشی خوێنبەربوونە بێ ئەمە نەخۆشیەکی باوە کە ئێمە لە ناو کوشتارگەکانە هەڵبەت لە هاوینانە با بڵێین گرنگیەکی تایبەتیمان پیاوە جگە لەوە ئێمە سیلمان هەیە bovine tuberculosis ئەویش بەکتریە بە هەمان شێوە هەر لەم وەرزە ئێمە گرنگی پێدەین نەخۆشیەکانی زەردوویمان هەیە و بە تایبەتی لیستریا listeriosis ئێمە گرنگی پێ ئەدەین مشەخۆریەکان مەسەلەن cysticercus ovis و echinococcus و. یانی جۆرێک لەو نەخۆشیە مشەخۆریانە هەمان شێوە لە هاوینانا بڵاوە بنەوە ئێمە بەڵێن ڕێوشوێنی تایبەتی خۆمانی بۆ کەین هەڵبەت هەموو وەرزێک و کۆمەڵێک نەخۆشیە کە ئەبێ ئێمە ئەوەی لەگەڵا بکەین بە شێوەیەکی زانستیانە ڕێوشوێنەکانی لەگەڵا بگرینەبەر. بەڵێ بێگومان. دکتۆر ئەو ئاژەڵانەی کە لە کوشتارگەکان سەردەبڕێن بێگومان ئێوە وەکو باست کرد پشکنینی تەواویان بۆ ئەکەن بەڵام ئەگەر لە سەربڕخانەکانی تر یاخود لە ماڵەوە سەر ببڕن ئەو کەسە نازانێت کە ئەم ئاژەڵە چ نەخۆشیەکی هەیە کە سەری دەبڕێت و دواجار کە مرۆڤەکە تووشی نەخۆشیەکات. بێگومان. بێگومان یەکێک لەو کێشانەی کە با بڵێین هاوڵاتیان بە مروری زەمەن مامەڵەی لەگەڵ ئەکەن خۆیان لە ماڵەکانیانە کوشتار ئەکەن یاخود با بڵێین بە تایبەتی لە هەندێک ڕێوڕەسمی و ئیستا حالیەن ئێمە لە پێشوازی ڕێوڕەسمێکی ئاینی پیرۆزاین کە جەژنی قوربانە هەمووی لە ماڵەکانە کوشتارەکەن هەڵبەت ئەمانە لە ڕووی زانستیەوە یانی عەلاماتێکی ئیستیفامی هەمووی لەسەرە. کوشتار دەرەجەی حەرارە کۆنترۆڵ کردنی زۆر زۆر گرنگە ئەمە یەک ئەوە هیچ تۆ لە نەخۆشیەکانا مەسەلەن ئێمە کاتێک کە نەخۆشیەک دیاریەکەین لە لاشەیەکی ئاژەڵا چەندین ڕێگا ئەگرینە بەر یەکێ لەوانە مەسەلەن تۆ تاقیگەیە ئەیگرینە بەر کە ئێمە دڵنیا نین و confirm ی ئەکەین یا دڵنیا بینەوە ئەوجا خۆی دێینە سەر ئاژەڵەکە سیستم بە سیستم ئێمە پشکنینی بۆ ئەکەین سیستمی لیمفاتیکی خۆی هەیە سیستمی با بڵێین circulation system سوڕی خوێنێتی ئەچینە سیستمی دەماریەوە یانی ئۆرگان بە ئۆرگان با بڵێین لەگەڵیا ئەڕۆین جاری وایە ئۆرگانێ indicator ە بۆ نەخۆشیەک لا لە مەسەلەن کردنەوەی ئێمە ماسولکەکانی لای ڕانەکەیا لە قوڵاییا ئەیدۆزینەوە نەخۆشی ئەمە هاوڵاتیکی ئاسایی ئەمە جەنجاڵە یانی ئیشی ئەویش نییە بیزانێ و کاری ئەو نییە هەڵبەت ئەمە ئەوەی بەسەرا تێپەڕێ جگە لەوەی بەسەرا تێپەڕێ پرۆسی کوشتارکردن خۆی هەنگاوی زانستی ئەوێ بۆ نمونە ئێمە لە ناو کوشتارگەیە ئاژەڵ کە دێتە لامان بە هیچ جۆرێک ڕاستەوخۆ کوشتارەکەی بۆ ناکەین ئەبێت نزیکەی بەلانی کەمەوە شەش کاتژمێر گلی بدەین و تەنها ئاوی پێ بدەین بۆ لەبەرئەوەی گلایکۆجین لە ئەنجامی بەرکەوتن و گواستنەوەی ئاژەڵەکە کە بەریەکە کەون گلایکۆجینێکی زۆر سەرفەکات لەشی ئەو ئاژەڵە کە نابێت سەرفی بکات چوێ قەلەقە ئەترسێ سترێسی لەسەرە ئەم گلایکۆجینا بێتە ترشێ پێوترێت ترشی لاکتیک ترشی لاکتیک نایەڵێ خوێن بەربوونی لەشی ئاژەڵەکە بە کاملی دەربچێ. ئێمە لە ڕووی زانستیوە ئەڵێ ئەبێ یەک لەسەر دوو بۆ دوو لەسەر سێی هەموو خوێنی سوڕی خوێنی لاشەی ئاژەڵەکە ئەبێ لە دەستی بدەی لە دەستی نەدەی دواجار لە مەرحەلەکانی داهاتوە کۆمەڵێکی زۆر لەو میکرۆبە زیانبەخشانە لەسەر لاشەکە دەست ئۆتۆماتیکی دەست بە گەشە و دروستکردنی ژەهرەکەن کەواتە بەسیترین شت تۆ بەر لە سەربڕین ئەبێ ئەمە هاوڵاتیەک ڕاستەوخۆ مەسەلەن کوشتارەکەی بۆ کا درک بۆ ناکا کە تۆ ڕاستەوخۆ سەری ئەبڕی ئەوە گلایکۆجین سەرفە با ئەبێتە ترشی لاکتیک نەوەڵا لە کاتی مەرحەلەکانی کەیا ناوسکی بکەرەوە خۆی ئاژەڵ بە شێوەیەکی سروشتی بەکتریای سوودبەخش هەیە کە لە ژیانی ڕۆژانەیا بەکاری هێناوەتەوە باشە ئەم بەکتریای سوودبەخشە کێشەی نەبووە بۆ ئاژەڵەکە بەڵام لە دوای کوشتارکردنەکەی کە تۆ بەس بدڕێ ناوسکەکەی بدڕێ و بەر گۆشتەکەی بکەوێ ئەو ناوسکە و پێکهاتەکانی ناوسکی ئەم بەکتریانە ئۆتۆماتیکی ئەگۆڕن بۆ pathogen بەکتریا. pathogen یانی چی؟ یانی بەکتریای زیانبەخش و دروستکەری نەخۆشی. یەکسەر ئۆتۆماتیکی خۆی ئەگۆڕێ بۆ ئەوە. ئەبێ زۆر بە حەزەرەوە لەگەڵیا بی. لە کاتی deskinning ی پێ ئەڵێن. deskinning واتە داماڵینی پێستەکەیەتی. ئەم پێستە ئیسا بۆ نموونە لەم وەرزەیا نەخۆشی پۆکسێ ڤایرۆسی، ئەم نەخۆشی پۆکسی ڤایرۆسیە بۆ ماوەی سێ مانگ ئەم ڤایرۆسە poxviridae ی پێوترێ لە ناو توک و با بڵێین لە ناو خوریەکەیا ئەمێنێتەوە بەڵێ ئەمێنێتەوە ئێ تۆ لە کاتی داماڵینی پێستەکەی ئەگەر دەسێ بەر پێستەکە بکەی و بەر گۆشتەکە بکەی ڤایرۆس یا بەکتریا یا مشەخۆرەکە یا با بڵێین هەر جۆرێک لەو مایکرۆ ئۆرگانیزمە زیان بەخشانە گوێزیتەوە بۆ لاشەکە و دەست بە گەشەکردنەکە کەواتە عەمەلیەی deskinning ئێمە یا لێکردنەوەی پێستەکەی ئێمە میکانیکییە بە هیچ جۆرێک نابێ پێست و گۆشت بەریەک کەوێ لە ماڵا ئەم شتە ڕوو نادات مەسەلەن ئێمە لە عەمەلیەی washing ە نابێ ئاو بکەیتە سەر لاشەی ئاژەڵەکە یعنی ئێمە بە خەتێکا بە line ێکا ئەبین ئەو پەڵە خوێن و پیسی ئەگەر بە لاشەکەوە بێت لێیەکەینەوە چوێ لە ماوەیەکی کەما ئەگەر لێی نەکەیتەوە میکرۆب لەسەر ئەو خوێنانە. گەشاکە بێ ئێمە دەست بەجێ washing ی بۆ بکەین. من لە ماڵەکە دیومە سەیرەکەم سۆندەکەی خسووەتە سەر لاشەی ئاژەڵەکە ئێمە ڕتوبە وەرەگرێ یانی ئەو لاشەی ئۆتۆماتیکی کوێ بێ ئاوی کەم لێ دەی نابێ ئاوی زۆری لێ بدەی هەمووی ستاندەرە ئەو ئاوەی کە بەکاری ئەهێنی ئەو ئاوی سۆندەی لێدا ڕتوبە وەرەگرێ و بە هەمان شێوە کەڕوو بەکتریا لەسەری گەشاکە کەواتە لە هەر هەنگاوێ chilling ئێمە chilling موهیمترین فەقەرەی بەرهەمێنانی گۆشتێکی تەندروستە کە لە ماڵەکانا سەیرەکەی ڕاستەخۆ کە بە دارەکەوە هەڵی واسیوە یەکسەری دەست بە خواردنی گۆشتەکە ئەکا ئەمە لە ڕووی زانستیەوە ئەتوانم بڵێم هەڵەیەکی زۆر زۆر گەورەیە کە زیان بە تەندروستی خۆی و خێزان و ئەوەی بەکاریشی ئەهێنێ ئەیکا. چۆن تۆ ئەبێت ڕاست بەکار نا بێت؟ ئەبێ یانی مەسەلەن ئەوە جگە لەوەی ئەو پرۆسەی کە پێم وتی چەندین پرۆسەی ئەوەیە ئاخیر مەرحەلە ئێمە کە هەمانە بەر لە transporting و با بڵێین marking یا بردنە ناو بازاڕ و بۆ گۆشت فرۆشەکان عەمەلیەی chilling ە. Chilling گرنگیەکەی لە چیایە؟ گرنگیەکەی لەوەیایە تەبعەن 30 دەرەجەیە حەرارەی لەشی ئاژەڵەکە 30 پلەی سەدیە تۆ ئەبێ لە ماوەی چەند یانی دەقەیەکە یانی لە ماوەیەکی زۆر زۆر کورتە نابێ 20 دەقە زۆر تێپەڕێنێ ئەو سیە بێ دابەزێنی بی کەینە سەر سفر و دواجاریش ناقس یەک، لاشەکە ئەکەینە ئەوە لەناو بەڕادە بۆ ماوەی چەند؟ دوانزە کاتژمێر، بۆچی وای لێ ئەکەین؟ دوو عەمەلیەی زۆر گرنگ ڕوو ئەدات، یەکێ لەوانەی کە هەمانە یەکسەر کۆتایی بە گەشەی میکرۆب و ژەهرەکانی ئەهێنێ و ڕای ئەگرێ لەو دەرەجە حەرارەیە چێ هەموو لەشی ئەبێتە ناقس یەک، دووهەم shelf life ی بەرز ئەکەین واتە ماوەی هەڵگرتنی ئەم گۆشتە چێ هەر گۆشتە و با بڵێین ماوەی هەڵگرتنەکەی دیاریکراوە، چۆن ئێمە لە بازاڕ و لە ماڵەکانا گرنتی بدەین لەسەر ئەوەی ئەم گۆشتە fresh ە، بۆ نموونە ئێمە لەو ناقس یەکەیا کە دوو سەعات جارێک بە probe ئەیپێوین ئەبێت ناقس یەک بەرز نەبێتەوە، ئەبێت مەسەلەن بۆ گۆشتی ئاژەڵی گەورە سێ هەفتە ئێمە ئەتوانین shelf life ی لەناو بازاڕەکانا درێژکەینەوە بۆ ئاژەڵی بچوک دە بۆ پانزە بۆ مەسەلەن حەو ڕۆژ بۆ edible offal ی پێڵین سەر و پێ و ئەم شتانەی کە هەیە لەوە زیاتر بێت تێکەچێ ئەم با بڵێین لاشەیە جگە لەوەش عەمەلیەکی کەی بەسەرا دێت ئەویش ترشی لاکتیکە تام و چێژ ئەبەخشێ بە لاشەکە، هەر میکرۆبێکیشی پێوە بێ و ترشە کۆتا جار کە دروستی ئەکا، نابێ کە لە یەکەم جارا دروستی کا، ئەبێ لە ناو بەڕادەکەیا دروستی کا، ئەو ترشە هەرچی میکرۆبێ بەسەر لەشی ئاژەڵەکەوە بێ بە شێوەیەکی ئۆتۆماتیکی لە ناو یەبا، کەواتە تۆ هەتا ئەم عەمەلیەی chilling ە نەکەی نە ئەتوانی ناوی بنێی گۆشت، نە ئەتوانی shelf life ی ڕاگری، نە ئەشتوانی بڵێی میکرۆبەکان بەس لەو عەمەلیەیا بەتەواوەتی لە لەشی ئاژەڵەکەیا پاکرێتەوە، سەیرەکەین لای ئێمە یەکسەر ڕاستەوخۆ دەسەکەن بە خواردن و برژاندن و ئەمە یەکسەر ڕاستەوخۆ تۆ نەخۆشیە بۆ ئەبێ هەر تیایە بێ ئیتر خۆ تۆ پێشی بڵێ ئەڵێ جا من بۆ هاتووم هاتووم گۆشت ببرژێنم ئێ خۆی ئەبێ لانی کەم شەش بۆ دوانزە سەعات بۆ ئەوەی هەموو ئەم عەمەلیەی کە پێم وتی دواجار بەرهەمەکەت تەندروست بێ نە میکرۆبی پێوە بێ نە ژەهری پێوە بێ بەڵێ ئێ میکرۆب و ژەهرەیە زیانت پێگەینێ دووش ئەوە ماسولکەیە نەبۆتە گۆشت ئەی نە تام و نە چێژی گۆشتی پێ نەبەخشیوە rigor mortis عەمەلیەکە ئێمە لەو شەش بۆ دوانزە سەعاتەیا ڕوئەیا کە لەناو بەڕادا دامان ناوە ئەوەیە ماسولکە ئەکا بە گۆشت. ئینجا سوود و ئیستیفادەی یانی با بڵێین بەهای خۆراکیشی نییە کە تۆ بەکاری ئەهێنی لەو ماوەی ئەگەر نەوخستبێتە ناو بەڕادەوە نە بەهای هەیە و لە ڕووی تەندروستیشەوە هەڕەشەیە لەسەر. دکتۆر گۆشتی پەلەوەرەکانیش هەر بێ بەو شێوەیە بێت بکرێتە ناو بەفرگرەوە بۆ ئەو ماوەیە ئینجا هەمووی بەکار بێت؟ هەمان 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 با بڵێین گۆشتن پڕۆتینن هەمان فەسلەجەیە هەمان گۆڕانکاریە ئیحتیمالە هەنێکیان مەسەلەن ناس ئەسڵەن ماسی و مریشک ناسکترن معامەلەی زۆ ئیسا یەکێ لەو شتانەی کە داخەکەم کە ئیستا ئەیبینم لەسەر جادەکان مامەڵە بە ماسیەوە کرێ من تێناگەم یانی چۆن ئەبێ لەسەر شەقامەکان بە شەستێکەیە بڵاو بۆ تۆی ساکە لە شاری سلێمانی خۆمانە باسی بکەین بەبێ هیچ سانسۆر و چاودێرێکی تەندروستی خۆی ناشێ. ناشێت تۆ ماسی ئاوا مامەڵەی لەگەڵا بکەیت و بیفرۆشیت و بەکاری بێنی، ناسکترە بۆ تێکچوون، کۆمەڵێک ژەهر و نەخۆشی zoonosis ی هەیە، مرۆژەڵی هەیە بەهەمان شێوە ئەیگوێزێتەوە. لە هەموو دنیادا مەسەلەن ماسی زۆر هەستیارە بۆ مامەڵەکردن و چاودێریکردن ئەبێت چاودێری بکرێت، ناشبێ ئاوا عەشوائی لەسەر ئەو شەقامانە مەسەلەن لە کۆڵانەکانا بە هەمان شێوە مامەڵەکردن بە مریشک و یانی جاری وا هەیە ئامێرەکەی کە مریشکەکەی پێ سەرەبڕێ بەبێ ئەوەی ئەمە تۆ حسابی ئەوە بکە کە لەوانەیە لە ڕووی تەندروستیەوە مریشکە هەڵگری نەخۆشیەکی مرۆژەڵی بێ ئامێرەکەشی هۆکارێکە بێ بۆ ئەوەی دووبارە میکرۆبی زیانبەخش و ژەهرەکانی لە ڕێوە گۆشتەوە تۆ. بگوێزێتەوە بۆ سەر سفرە و خوانی ئەو کەسەی کە بەکاریێنێ. کەواتە ئێمە ئەگەر دواجار قسە لەسەر ئەو بابەتە بکەین سەلامەتی خۆراک لە لای ئێمە ئەتوانم بڵێم لە ئەلفوبیەکانیشیا نین جارێ لە وڵاتی خۆمان و لە عێراقیشا بە شێوەیەکی گشتی پێویستمان بە شۆڕشێکی هۆشیاری کۆمەڵگا و جگە لە هۆشیاری کۆمەڵگا دەبێ حکومەت، کاڵم حکومەت مەبەستم لە دەسەڵاتی تەشریعیە چوێ زیاتر ئەم ئیشە ئیشە لای دەسەڵاتی تەشریعیە ئەوجا تەنفیزی جێبەجێیەکە. پێویستمان بە یاسایە، دەرکردنی کۆمەڵێ یاسای سەردەمیانەی تایبەت بە بابەتی سەلامەتی خۆراک و پێویستمان بە دامەزراندنی دامەزراوەیەکی زانستی یا فۆرمەڵەکراوی تایبەت بە پاراستنی سەلامەتی خۆراک هەیە وەکو FDA ئەمریکی، وەکو CFI کەنەدی، وەکو زۆرێک لەو وڵاتانە کە دامەزراوەیەکیان هەیە بۆی موتابەعەی بابەتی سەلامەتی خۆراکن، یاساشی لە پشتە و بە update ی ڕۆژانەی ئیعتیماد کردنە سەر توێژینەوە زانستیەکان بڕیارەکانی بڕیاری نوێ دەرەکات ئەم دامەزراوە خۆراکیە بەما توانین بڵێین زامنی سەلامەتی خۆراکی ئەکەین و لە لای ئێمەش بەڕاستی زۆر زۆری ماوە یانی وەکو ئاماژەم پێدا ئەو شۆڕشەمان پێویستە. بێگومان دکتۆر بۆ شەیەکە تۆ باسیەکەی بە ڕێژەیەکی زۆر کەم لە هاوڵاتیان جێبەجێکەن یانی هەر کەسێک دەبینی ماسی لە کۆڵانەکان ئەکڕێ لەسەر جادەکان لێ خۆشمان بیکڕین بەس دکتۆر ماسی کە لەسەر شەقامەکان دەفرۆشرێت هەنێکی زینوە لەناو ئاوەکەیە ئەوەش هەر ناتەندروستە؟ هەر بە شێوەیەکی گشتی تەبان خۆی ئەوەی کە لەناو ئاوەکەیە ئەتوانم بڵێم بەس چاودێریکردنی تەندروست ئایا خۆی هەڵگری ئەو نەخۆشییە ئەم ماسیە بەڵام کە تۆ مرداری ئەکەیتەوە و با بڵێین دای ئەنێیت بۆ فرۆشتن ئەمە دەرەجەی حەراری تایبەتی خۆی ئەوێ ئەمە کۆمەڵە ژەهر هەیە لەسەری گەشە ئەکات یانی دوای یانی مردار کردنەوەی ناشزانرێت چەنێ ماوەتەوە چەنێ ماوە سەرچاوەکەی کوێ نەخۆشی تیا بۆ ئەم حەوزەیە تیای نەبووە ئەمانە هەمووی ڕاپۆرتە ئەمانە هەمووی متابعەیە وەکو بۆم باس کردی خۆراک یا سەلامەتی خۆراک لە حەقلەکەی لە سەرچاوەکەوە دەست پێکات تا ئەگاتە سەر سفرەی با بڵێین هاوڵاتیەکە کە بەکاری ئەهێنێ ئەمانە ئەڵقەیەکە نابێ هیچی تێک بشکێنرێ بێگومان وەکو بۆم باس کردی ئێمە لە کوردستانە ئیستا زۆر جار هەیە بینیومە کە باسی بابەتێکی خۆراکیمان کردووە سەلامەتی خەڵکەکە هەتا ئێستاش بەشێکیان هەیە گاڵتەیان لێ دێڵن ئەو شتە دروستکراو وجودی نیە هەتا ئێمە نەخۆشی کۆرۆنایی کە تیایا بووین هەتاکو ساڵێکی بەسەرا تێپەڕی بوو من لە زۆر کەسمە 20 ئەیو ئەو شتە وجودی نیە و دروستیان کردو شتی وا نیە ئەنی ئێمە لە ڕووی تەندروستی و لە ڕووی سەلامەتی خۆراکەوە تۆزێک لە ئاستی هۆشیارە پێویستمان بە هەنگاوێکی جدیترە بۆی خەڵکەکە تێبگەیەنین. دکتۆر بێگومان ئەم بابەتە چەند پڕۆگرامی تری لەسەر بکەین هەر کۆتایی نایەت کاتێکی کەم ماماوە لە پڕۆگرامەکە باسی ئەو پێکاتە خراپانەمان بۆ بکەیت کە لەناو گۆشتی قوتو و ئامادەکراودا هەیە. بێگومان بێگومان ئێستا حالیەن بە حوکمی ئەوەی کە بابەتی پیشەسازی خۆراکی پێشکەوتنێکی بەرچاوی بەخۆیەوە بینی، بە تایبەتی لە نیوەی سەدەی ڕابردوودا بابەتی لە دنیادا بابەتی پیشەسازی خۆراک ئەتوانم بڵێم بازاڕێکی گەرمی هەبوو، هەنگاوێکی زۆر گرنگیشی نا بە ئاراستەی پێشکەوتنی، بەڵام هاوشان لەگەڵ ئەم پێشکەوتنانە ئەم کارگانە، ئەم پیشەسازییە خۆراکانە هاتن بۆ ئەوەی خواستی بەکارهێنەرانی لەسەر زیا بکەن لەسەر کاڵا و بەرهەمەکانیان مادەی کیمیایی تێکەڵی کۆمەڵێ مادەی کیمیاییان کە هەر یەکەو بۆ مەبەستێ بەکارهێنا ئیستا نمونەیەکی زۆر ئاسایی یا زۆر ڕوونی کە لەناو ئێم با بڵێین کۆمەڵگەی یا لەناو شاری سلێمانی و کوردستان و عێراقیشا هەیە و دایمەن ئیعلام باسیەکا گۆشتی هندی باسەکەم بۆ گۆشتی هندی ئەم هەڵایی لەسەر نراوە لەبەرئەوەی مادەیەکی پارێزبەندی تێکراوە ناوی نیتراتی سۆدیۆمە ئەم نیتراتی سۆدیۆمە گرنگیەکەی چییە هۆک هەر بە شێوەیەکی گشتی ئیشی نیتراتی سۆدیۆم ئەوەیە گەشەی میکرۆب و ژەهرەکان ڕائەکرێ و ڕەنگێکی ڕەنگ و تامێکی خۆی یا ڕەنگێکی جوان ئەدات بەو بەرهەمە خۆراکیەی کە ئەم مادە پارێزبەندیی تیا بەکارهێنراوە. هەڵبەت لە هندستانیش بۆ ئەوەی گۆشتەکە هەناردەی وڵاتان کرێ ئەم نیتراتی سۆدیۆمە بەکارهێنا. ئەمە خۆی ڕێژەی. normal و level ی خۆی هەیە. بەڵام مەسەلەن وڵاتێکی وەکو هندستان هات گۆشتێکی پیری هەناردەی وڵاتانی عێراقە کرد. ئەمە بۆیە ڕەنگەکەی ئیحتیفاز بە ڕەنگە جوانە سوورەکەی بکات چوە بەتەمەن بوون ئاژەڵەکان ئەچوون دەهێندەی ڕێژەی ڕێگەپێدراو نیتراتی سۆدۆمیان ئەکردە ناو گۆشتەکەوە. لە ساڵی 2006 مەسەلەن ئاژانسی نێودەوڵەتی بۆ ڕووبەڕووبوونەوەی یا بۆ توێژینەوەی نەخۆشی شێرپەنجەیەکانی سەر بە ڕێکخراوی تەندروستی جیهانی وتی ئەگەری هەیە نیتراتی سۆدیۆم تووشی نەخۆشی شێرپەنجەمان کا. بۆیە لە ساڵی 2007 کە دوو sample نێرا بۆ دوو وڵاتی جیاواز لە سلێمانیەوە بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری سەیری کە ڕێژەی ڕێگەپێدراوی دە هێندەیە. سەیری کە تۆ مادەیەکی پارێزبەندی خراوەتە ناو بەرهەمێکی خۆراکی زیانەکەی ئەگەری تووشبوونی شێرپەنجەی لێ ئەکرێ یانی ئەمە بە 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 ڕاپۆرتی WHO یە. ئەمە یەکێکە لەو مادانە بوو یەکێکە لەو سەدان مادەی مەسەلەن وەکو پارێز ئەمە وەکو پارێزبەندی بەکارهێنراوە نەخێر مادەیەکی کەمان هەیە کە هاوڵاتی هەر درکی پێ ناکا و ئیستا بازاڕەکانی خۆشمانی مەسەلەن ئەوە کردووە کۆنترۆڵ کردووە. مۆنۆسۆدیۆمی گلوتامیتە مۆنۆسۆدیۆمی گلوتامیت ئەتوانم تەبعەن ئەوە بۆ خۆشکردنی چێژ و هۆگری تەبعەن ئەم مۆنۆسۆدیۆمە کار لە خانەکانی چێژی ئینسان ئەکات وای لێ ئەکات خواستی بۆ بەکارهێنانی ئەم خۆراکە زیاتر بێ هەنی وەکو شتێ ئیدمانیەکە ئیدمانیەکە لەسەر ئەو مادەیە بە نمونە کەنتاکی بە نمونە ئەندۆمی بە نمونە مەسەلەن بەڵێ خواردنە خێرا بۆ نمونە شۆربای حازر و ئامادەکراو کە هینی مریشک و چی و چیە ئەمانە هەمووی ئەم جۆرە خوێی تیەکەن کە مۆنۆسۆدیۆمی گلوتامیتی پێڵێن. تەبعەن توێژەران باس لە کاریگەریە خراپەکانی ئەمە ئەکەن هەر زۆر یانی جێگەی مەترسیە یانی بەشێکی زۆر لە توێژەران ئەڵێ ئەمە کاریگەری هەیە لەسەر تەلەف کردنی مەسەلەن خانەکانی مێشک خانەکانی مێشک تێکەشکێنێ خانەکانی کۆئەندامی دەمار و بەتایبەتی دەماری چاو تێکەشکێنێ بێگومان خانەکانی گورچیلە و جگەر تێکەشکێنێ مەسەلەن بۆ قەڵەوی و خانەکانی تێربوون لە ناو مێشکا تێکەشکێنێ وات لێ ئەکا کە تۆ هەست بە تێربوون نەکەی و قەڵەوت کا ئەم بابەتە بەڵێ مەسەلەن خانەکانی چێژ کاریگەری لەسەر خانەکانی چێژی دەمارە خانەکانی مێشک هەیە وای لێکا دۆپامینێکی زیاتر بڕژێ و زیاتر حەزکەی ئەو مادەیە خۆی خەتەریەکەی زیاتر لەسەر مناڵە مناڵ بۆ نمونە ئەڵێ یەکێ لە کێشەکانی ئەوەیە کە خانەکانی مێشکی تێکەشکێنێ ئەم مناڵە ئەتوانم بە واتاکەی بڵێم ئەبلەیەکە لە گەشە ئێوەستێنێ هەر ئیندۆمی زیاتر وایە ئەندۆمیە مەسەلەن کەنتاکیە مەسەلەن هەر لە گۆشتا بۆ نمونە مارکە جیهانیەکان هەمووی بەکاری ئەهێنن لە بەرهەمە خۆراکیە گۆشتی گۆشتەمەنیەکانی خۆیان مەسەلەن لە وەکو بۆم باس کەی شۆربا و ئەندۆمی و چی و چی و هەتا باس لە جبس و زۆرێک لەو شتانە ئەکەن کە تیایەتی و بەکاری ئەهێنن ئەم جۆرە خوێیە ئەمە ئەڵێ مناڵەکە تەمەڵەکە یانی گێلی ئەکا گێل مناڵەکە گێل ئەبێ یانی ئاستی زیرەکی دابەزێنێ ئەو مناڵە چوێ کاریگەرەکەی لەسەر مێشکی دروست دەکات لەسەر گورچیلەی لەسەر جگەری ئەمە زۆرێک لە توێژەرەوان باسیان کردووە کەواتە ئێستا لەگەڵ پێشکەوتنی با بڵین پیشەسازی خۆراکە لە نیوەی سەدەی ڕابردووە ئەم مادە خەتەرانەش تێکەڵی سناعەتی غیزایی بووە بۆیە باشترین ڕێگە بە بڕوای من گەڕانەوە بۆ بەرهەمە ناوخۆییەکانی وڵاتی خۆت ئەو وڵاتی خۆت بخەیتەوە سەر پێ لە ڕووی بەرهەمە خۆراکیەکان چونکە لە ژێر چاودێری و ڕەقابە و هەمیشە پشکنینایە بۆیە پێویستە لەسەرەوە کە تەشجیعی بەرهەمی تا تەشجیعکردنی بەرهەمی ناوخۆی چ لە ئاستی حکومەت چ لە ئاستی تاک تاک ئەچێت مەسەلەن هێلکەیەک ئەکڕێ لە بازاڕە لە جیاتی هێلکەی ئێرانی و تورکیەکە بکڕێ بۆ تەشجیعکردنی بەرهەمەکەی خۆی با بچێ هێلکەی ئەوەی کوردی بکڕێ با با 500 دیناری زیاتر بێ گۆشتەکە بە هەمان شێوە برنجەکە بە هەمان شێوە یانی خۆراکی ناوخۆیی ئەبێ تەشجیع کرێ بۆ ئەوەی کۆنترۆڵی لایەنە تەندروستیەکە کەین بەر لەوەی ئاسایشە خۆراکیەکەش کە گرنگە بۆ دابین کردنی ئاسایشی خۆراکی وڵاتەکە تا هاوکات سەلامەتی خۆراکیەکەش لە ژێر چاودێری و ڕەقابە و کۆنترۆڵی خۆتایە. بەڵێ دکتۆر گیان دەستەکانت خۆش بێت چەندین پرسیاری ترم لە مێشکا بوو بەس کاتی پڕۆگرامەکەمان هەر ئەوە سپاس بۆ دەرفەتی زۆر سپاس بۆ وەڵامەکانی بەڕێزیشت زۆر سپاس ڕێز و حورمەت سپاس بۆ جەنابتان. زۆر سپاس ئەزیزانم بەم شێوەیەش پڕۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن. تەندروست بن. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش کرا.